دیار ئێمە لە چوارەمی ساڵی یادی برا و هاوڕێی شەهیدمان کە زۆر لە نزیکەوە ڕۆژانە پێکەوە بین ڕێز و سەر و نوازردانێنین بۆ ئەو کارە بەرزانی کە ئەو کردوێتی لەگەڵ سەرجەم ئازادی خوازانی دنیا دیارە شەهید کاوە دەبێت لێرە ئاماژە بەوەکەین تەنیا ژیا و هەژارانش ژیا بەڵام سەر بەرزانە ماڵاوای لێکردین ڕەنگە یەکێک لە هۆکارانی کە دۆخی کۆمەلگای ئێمەی بەوە کردووات کە ئێمە ڕازگۆ نەبووین لەگەڵ کاوەکان و لەگەڵ سۆرانەکان و لەگەڵ سەردەشتەکانە بەداخەوە لە ڕژگاریگە کە شەهید کاوە بە تەنیا و هەژارانە ئەژێ ئێمە ئاوڕی جددیمان لێنە ئاداوە و بە گرنگمانە ئەزانی ئێستا شەهید کاوە بۆ بە سنبڵێکی گەورە هەتوانی بەو گەورەی خۆیەوە هەموومان لە دەور خۆی کۆبکاتەوە بۆیە من ئێژم یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە ئێمە خاوەن دەسەڵاتێکی ستەمکار و دیکتاتۆرین هۆکارێکی تریش پەیوەندی بە خودی لایەنی کۆمەڵایەتی نەخۆشی ئێمەوە هەیە کە تا مرۆڤەکان لە ژیاندا زندوو بن ئێمە وەکو گرنگ سەیریان ناکەین بۆیە لە دوای مردنیان و کە دەبن بە سنبڵ هەمووان دەبین بە هاوڕێ و بە دۆستیان یەکێک لەو خەلانەی من بەڕای من ئەوەیە کە ئەم حاڵەتەی کۆمەلگایەوە ئەوەیە کە گۆڕانکاری لە کۆمەلگای مە تایسا دروست نبە پەیوەستی بە خودی نەخۆشی لایەنی کۆمەڵاتی ئێمە هەیە کە نەمانتوانیوە ڕێز لە خەڵکانی بە توانا و لێهاتوو خەڵکانێک کە هەموو دوجار گیانیان کردە قوربانی ئازادی و فەراهەمکردنی ژیانێکی باشتر بە کۆمەلگا لە زۆر بۆنەی ترا باسمان لە ڕۆژی ئازادی ڕۆژنامە نووسی لە هەرێمی کوردستان کردوەنە کە ئێمە تەنانەت بڵێن ڕێکخراوانی و دەوڵەتەکانی لە راپۆرتەکانیانە قسە لەسەر ڕۆژی هێراکەن بڵێن کوردستان کە ڕۆژێکە بڵێن ئازادی ڕۆژنامە نووسی تایە لە ژینگەیەکی نالەبارە تێپەڕێ بە حکمیەوەی کە یاسا سەرۆر نییە و بکوژان و ئەوانەی کە تووتی ژی بەنامبەر بە ڕۆژنامە نووسانەکەن دەربازیانە بێت لە سزا بە عینوانێکی تر ژینگەی ئەکاری ڕۆژنامە نووسی لە هەرێمی کوردستان ژینگەی دەربازبوون لەسەر ڕاستە هامشێکی زۆر فراوان هەیە بۆ ئازادی ڕۆژنامە نووسی لە هەرێمی کوردستان بەڵام ئەو کەسانە و تۆمەت بار و تاوان بارانەی کە دەستیان هەیە لە تووتی ژی و زەبر و زەنگ و کوشتنی ڕۆژنامە نووس لە ئەو تاوانی کردویانە سزایانی لە سزا دەربازیانە بێت و هیچ لێپرسینەوەی یان لەگەڵ ناکرێت خۆی لە مێژووی مرۆڤایەتیە هەموو مرۆڤەکان ڕچەشکێن و شۆڕژێر و خاوەنی تێزی شۆڕژێرانە نین کۆمەڵێک لە خەڵکی کەم لە ناو خەڵکی زەحمەتکێش و ڕۆشنبیرە هەڵ ئەکەون کەوار ڕچەشکێنن زۆربەی ئەوانەی کە لە دنیای ئەکادمی و ڕۆژامەگەریە ئیشیان کردووە هوشیاری چینایەتی و شۆڕژێرانە و زانستیان بەرسر لە خەڵکی عادی بۆیە ئەو دەسەڵاتە گەندەڵانە هەمیشە لە هەوڵی ئەوان ئەو دەنگە هوشیارانە کبکەنەوە و لەناوبرن دیارە ئێمە بەڕاستی لێرە کۆبوون تۆ لە بەرامبەر ناشرینترین و قێزەوەترین دیاردەکە تیرۆرە ئێمە لە ئێرەستا کۆبینێتەوە و ئەو دەسەڵاتە ئیسیردادی و شمولەکانی دنیا هەموو کاتێک تیرۆر دەکەن بەیکێ لە پایەکانی دەسەڵاتی خۆیان ئەوەی کە بینیوە لە دنیاە و دەسەڵاتی کوردی بە تاریخی مێژوو دەسەڵاتی خۆی بێبەش نەبووە لە ئەوەی کە خەڵکیان تیرۆر کردووە بەڕاستی ئەم مێژوە 23 ساڵیان بە ئێمە سەرمێنێ کە دایان کەسیان تیرۆر کردووە یعنی هەلەوەی کە سەدەش عوسمانە سورای مامە حەمەیە شاپورە قابیلە دەیان کەسەی تر فەرات فەرەجە ئەمانە بوون تە قوربانیم دیارسەر ڕەنگە ناوی زۆبیانم بۆ هیچ نێتە سەر زمان بەڵام ئەمانە بەمەماونەتەوە بە تیرۆرکردن و بە سەرکوتی خەڵک یەکشت کە بەڕاستی ئەوەی کە خەڵکی زۆر نیگەران کردووە بێژگە لە تیرۆرکردنیان و کەیسەکانی ئەم کەسانەیش بۆ خۆ جایی تۆرکردنە لە پێش راپەڕینیشەوە بەردەوام ڕاگەیاندنی حزب قوتابخانەیەک بۆ پێگەیاندنی نووسەر و ڕۆژنامە نووس و کەسایەتی و ڕۆشنبیری دیاری کوردستان و لە دوای ڕاپەڕینەوە دیسان ڕاگەیاندنی ئازادی و چی ڕۆژنامەی ڕێگای کوردستان و رادیۆی ئازادی و تەلەڤیزۆنی ئازادی کاو کاتە ناوخۆی بۆ دواتر بووە کەناڵی ئاسمانی ڕێگا بەردەوام هەمیشە کاری لەسەر کەموکورتیەکان کاری لەسەر ڕەخنە کاری لەسەر ڕۆشنبیرکردنی کۆمەلگا کردووە و درێخی نەکردووە لە دەستبردن
لدرخی نکرد ولاد از بردن با او بابتانه که پیوندی با برجامدی کامل گاوه هیا و لناوشان در روزنامه نوس کا و گرمانی که به داخل امرویم ل سرگل کوکین که چهارمی سالی دی تیرور کردنی او روزنامه نوس بیاره دکه نوا یک یک بول ل روزنامه نوسو نوسرانی که چه ل رخ را و کانی لوان چه ل راجندی آزادی بر رجای کردستان و رادیوی آزادی اوکاتوا کاری کردو و برداوم دنگی زلالی ل رادیو که دنگی دعوت او کتوانیتی که ایش لسر کم کرتی و گندلکانی گرمیان بکه و بداخ و هر خودی او رخنو نوسینو بابتانی که کاو گرمیانی چیل راجندی آزادی و که چونگ کاو گرمیانی گواری رالشی در کردلم دعای کسر نوسری بو و چه اوی که پیامنری آینه بو برداوم با بابتکانی کاری لسر گندلو کم کرتی کانه کرد او بو به هیونی اوی که او کسانی که رخنی ل اجیران نتوانی ولایم داتو استوپاکی خوب سلمنه بو پنان برده بروی که بشوی که زور ترسنو کانو نامردانه لشوی که بارانوی در لبرده مالک خواه تیروری بکن ایم وک حزبی شعی کردستان همیشه شانازی با کهو گرمیانی که این چوک کهو گرمیانی که لو روزنامه نوس زیره کو بیورانی که لناوچه گرمیان همیشه ببی جاوازی دفاعی لچینی کریکارو هجارو و باش مینتان و او کسانی که قدری لیکری که کلوانی که وگرمیانی داکو کیلا ما فکانیانی کرد. اما با شانازی و که وگرمیانی اندامی حزب شعی بود و لرخص نکانی حزب شعی و شانازی پی و که این همیشه که کلا لحوار زیر کنی اما کلا باری روزنامه‌ای ایشی کرده. او کسی که وگرمیانی کوتاهی پی نیا تا اوکو او بر پرسانی که لپشتی تیرور کردنی که وگرمیانی ون بس زانه گین لبرو کاو گرمانی هیچ کی شی کی لگل او کس نه بو کس زاید راو او کس جل خو نه تو کاو گرمانی تیرور کا من دل نی دسی گورتر لپشت تیرور کردنی کاو گرمانی و بو یا دادگا دادگا استا د ک دادگا کی حزب کومل یک نخ و نوار کله شاخه و دابزی وین بجوتی ادی داسوا ام حاكمو محكمه دانا و دل نیابن هر لجر د صلاتي او انا حكمه دان و ام با امري نخ و نوار کان چی اکن و چنا کان حلسو کوتا کان و ایمان من بودات گایانی ما چاورین لدهاتو دا او بر پرسانی ک لپشتی چی دور کردنی روزنامه نوسانون بس زاب بگین لین و اگر بیتو اوانش لجیان دانه ما بن یا خود بجوره لجوره کن چند ساله که تر نمینن لجیان دا کدسی نبولتی دور کردنی که اگر میانو ابی بل اوکات ایمش لمیجور رشیانه کرد.